بۆیە ئەهلی جەهەنم کە ئەهلی بەهەشت ئەبیننەوە داوایان لێ ئەکەن ئەڵێن چی؟ ئەڵێن أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله. ئینسان لە قیامەتا کە سەیری ئەهلی جەهەنمە کات و ئەهلی بەهەشت ئەهلی جەهەنمە بینن، ئەهلی جەهەنم یەک داواکاریان هەیە، شفاعەتمان بۆ بکەن نا، نجاتمان بەن لەم وەزعە نا، با خوا بمانکوژێن نا، ئەڵێن ئەفیضوا عەلەینا من الماء، تۆزێ ئاومان بەنێ تۆز. لەم ئاگرەیا بووین بە قەرەبروت، بووین بە خەڵوز. بەڵام ئەهلی بەهەشت زۆر بە ئەدەبەوە جوابیان ئەیەنەوە، إن الله حرمهما على الكافرین، ئەم ئاوە حەرام کرا لەسەر کافر. حەزمانە کە خزمەتتان کەین، بەڵام بەداخەوە خوای گەورە زۆری پێدان لە دنیا، نعمەتەکەتان نەزانی، قەدریتان نەزانی، پێتان نەزانی، هەر خواردتان و خۆتان پێشت و سیارەتان پێشت و کردانە زێرابەکانەوە و نەتانزانی ئەم ئاوە بەچی بەکارێ هێندێ. إن الله حرمهما على الكافرين.